سڵاوتان لێبێت. بیرتان لەوە کردۆتەوە بۆ ژینگەی ئەم وڵاتە یان ژینگەی شارێک بەرەو پیسبوون ئەڕوات و زەرەرمەند دەبێت بۆ هەموومان؟ بیرتان لەوە کردۆتەوە هۆکارەکانی چییە؟ ببینین لەگەڵمانا بن ئەمڕۆ. ئێمە زۆر جار ئەوە پرسیارمانە ئایا ژینگەی ئەم وڵاتە بۆ پیس بووە؟ سەیری کەن کارگە نزیکەکانی دەوروبەری شار بزانن چ کارەساتێکیان ناوەتەوە ئەژڵێن ئێمە ڕەسمین و بەڵام کاریگەرمان نیە لەسەر ژینگە بەڵام ئاخۆ ئەم ئاسنە شکاوانە کەم هەتاوەلی ئەم هەتاوە قورسی وڵاتی ئێمە تا چەنێک کاریگەری ئەبێت لەسەر ژینگەی ئێمە ئاخۆ کارگەی ڕۆن ڕۆنەکان کە ڕۆن ئەتوێنەوە تا چەنێک کاریگەری ئەبێت لەسەر ئێمە ئاخۆ دەواجنانی کە مریشکی تیا بەخێوەکرێت و پاشان ئەو مریشکانە مردارە بن و کە ئیسوتێنن و دووکەڵەکەی بە ئاسمانی ئەم شارەیا بڵاوبێتەوە تا چەنێک کاریگەری بێت لەسەر ژینگەی ئێمە ئێمە بۆ نەخۆشین لەبەر ئەمەیە سەیری کەن. بەڕێزگیان ئێمە ئەم ئیشە ئەم سیستەمە کە ئیشی لەسەر ئەکەین کە تەسیەی دووە کە تەسیەی ئەم ڕۆنە ڕەشانە ئەکەین خۆ تەزانین لە سلێمانی کە جاران سیارێکی کەمی دێ سیارێکی زۆر زۆری تایە ئێمە تەنەن ئەمە ژینگە پاکەینەوە ئەمە یەکێ لە من کە ئەم معاملەکەمەوە بە ناوی هەموو معاملە کارکارخانەکە سلێمانی شەو کە قسە ئەکەم ئەگەر بێت و سێریکی معاملەکە ئێمە هیچ پاشماوەیەکی پیسی تیا نیە کە بچێتە نە ئاوی دەربەندیخان نە هیچ شوێنێکەوە. خانمان هەیە لەوێ ئێمە جا وڵا خوشتمان هەیە خۆمان لەوێ ئەو پاڵاوگەیە لەوێ سەری بۆریەکەی هێناوەتە بن خانەکەوە بن ناو بەردەمی خانەکە باوەڕەکەی هەنی خۆی ناگری لەو ناو حەوشە و بۆ نوشتە لەو بەربۆنەی هەر خۆ ناگری وڵاخکانم هەمووی نەخۆشە قەناعەت کە نیە هەمووی نەخۆشە. هەستەکەی کاریگەری لەسەر خۆشتان هەیە وەکو تەندروستی؟ هەر زۆر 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 یانی ئێستا وەرن بڕۆن لەوێ سەیر کەن یانی ئەوەنە کاریگەری هەیە هەر خۆ ناگری لەبەر بۆنەکەی. کۆمەڵێک مەسەن کارگەشتی لێ یەکێ لەوانە کارگەی ڕۆن و ئەنجا دەواجنوانشی لێ تا چەندێک ئەو دەواجنوشتانە کاریگەری هەبووە لەسەر ئێوە؟ کورە هەر یانی ڕۆنەکە لە هەموو شتێ خراپترە لەسەر ئێمە ئەو پاڵاوگەی ڕۆنە لەسەر دەواجینەکەش تەسیر بۆ دەواجینەکەش هەیە بۆ ئێمەش هەیە. زۆر جار مریشک و شتەکان کە ئەمرن لەویا ئەیسوتێن لەناو کارگای ئەیسوتێن و دوکەڵ و شتەکەی بڵاو بێتەوە بۆ ناوچە. ئەوەش هەیە بەڵام ئەو باشترە لە ڕۆنەکە کاک ئەوە باشترە ئەوە لە مانگێ جارێک دوو جارە بەڵام ڕۆنەکە ڕۆژانە یانی 24 سەعاتە 24 سەعات ئێمە ئەڕژنە ئەڵێن ئەیڕژنە ئاوی دەربەنیخانیشەوە ئاوی تانجەرۆ هەمووی چەوریە. ئەو ڕۆنە ئەڕژنە ناو ئەو چەمەوە تر ئەو چەمە تەمان دەچێ بۆ چەمی تانجەرۆش ئەتر بەس ئێمە لەوە ئیدارەمان نییە بەدەست بۆنەکەیەوە ئەوە نە بۆنی پیسە ئەوە نە بۆنی ناخۆشە. هیوادارم لایەنی پەیوەندیدار ئاوڕێک لەو مەسەلەیە باتەوە. دەی پەنا بەخوا. بەرە وەڵا زۆر ناخۆشە بۆگەنی زۆر ناخۆشە لە مێشکی سەر کارەکە بەخوا. جا کارەگەری چۆ زەلام بکوژێ ئەوە پیسین شتە بۆ ژینگە هەناسەشم تونگ بوو ئەوە لەوێ بیریان داناوە بیرەکە چییە؟ بلۆشیان کونکون کردو دایان ناوە چوادورەکان بەشەم بە شەو گرتووە ئاوی لێوەرگن خەڵکی خواتەوە ئەمەش ئەچێتە ئێوە. ئەچێتە ئەو ئاوەی کە خەڵک لێ ئەچێتە ئەو خەڵک لێ خواتەوە یەکێکیان لێ فرۆشت دانەیەکیان ئێرەم ئامە تێکڵای ئەوەی بێتەوانێ و لە ژێرەوە دێتەوە ناو بیرەکە و بیرەکە لەگەن ئەی فرۆشن. ئەمە بۆیە نەخۆشین هەموومانە. ئەی تابان جا ئەمە شیەمەنیەوە ئاگادار بن ئەمە مەعمەلی ئاسنەکەش نییە مەعمەلی خیرەکەش نییە ئەمە ڕۆنە لە چەند پاڵەگوێکیان لەسەرەوە داناوە دووسێ جا تەبلیغمان کردن چاکیان نەکردووە ئێمە مەجبورین بەناو مەعمەلەکەی خۆمانە کە دێتە خوارەوانێ چەناڵێکی بۆ بکەین سەری بگرین بەناوە بێتە خوارەوە لە هەتا لە خۆمانی دەرەکەین تر لە خۆمان بەرە خوار شێکە خراپەکە و شێکە سەقەتەکە و کەفی خۆیەتی. وەچ چۆنە ئەمە مەعمەلی ئەمە دەواجنەوانە ئەم دەواجنە ئەڵێن پێشتر با بڵێین ڕەسمی نەبووە وتویانە ئەبێ لاشی بەرن ئێستا چۆن کردوونانەتەوە؟ بەخوا من نازانم من کرێکارم. ئەرێ بەخوا من کرێکارم. ئەڵێن تۆ وەکیلی؟ ئێ من وەکیلم هەر سەربەرشتی بۆ یەکەم و بەس. ئەزانم چۆن کراوەتەوە؟ بەخوا نازانم. باشە ئەم دەواجنەی کە گرتووتانەتەوە زۆر جار مەسەلەن ئەو مریشکانەی کە مردار ئەبنەوە لێرە ئەیسووتێنن. ئا وا ئەسووتێنن. دووکەڵ زۆر نییە دووکەڵەکە زۆر نییە. ئەی خەڵک ئەڵێن بێزارین لەو دووکەڵە مەسەلەن بۆنێکی ناخۆش نزیکە لە شارەوە مەسەلەن ئەم دووکەڵەش هیچ کاریگەری نابێت لەسەر ژینگەی ئەم وڵاتە؟ ئەوە کێشەی خۆم نییە چونکو ساحب دەواجنەکە خۆی ئەزانێ وەنیە وەنیە کە جبت؟ بەرە وەڵا کاکە خۆی ئەلە تاپۆیە زووی کا عوسمانی ناوگردان بووە ئیسە فرۆشتوانە بە کابرایەکی هەڵەبجەیی بڵێین خاوەنە ئەسڵەکەی ئەوە ئەم سەید جەمیلەش ئیسە ئیجاری کردووە. باش ئەو دوکەڵ و شتە هیچ تەئسیری نابێ بەسەر بۆ ژینگەی ئەم ناوچەیە؟ کورە برا وەڵا بیشی سوتێنی بەس پەخەکەیە سوتێ ئەوی ترێ مێنێتەوە بۆنی هەر هەیە. ئەڵێم بۆنێکی زۆر ناخۆشە. کورە ئەرێ وەڵا من ئەمنی ڕێ ئەوەی ڕاستی بێ بێزار بووم. ئەی چۆنە تو خۆ لێرە ئەژی؟ وەڵای پانزە ساڵە لێرەم. بڵێین خانوو دەست نەکەوتووە لە شارە؟ وەڵاهی خانووە بچکۆلەیەکشم بوو لە عەربەت ئەوەی ڕاستی بێ فرۆشتم و هێنامیانەوە ئێرە. باشە ئەم خەڵکە مەسەن بۆ ئەوەنە بیر لە پارە ئەکاتەوە مەسەن بیر لە تەندروستی خەڵک ناکاتەوە بیر لە تەندروستی خێزان ناکاتەوە مەسەلەن بیر لەوە ناکاتەوە کە ئەم دووکەڵ و شتەی کە هەیە ئەینی ئەم مریشک و شتانە. دەواجی نییە پێویستی بە پیکابێکە یان بە دووتەنیەکە ڕۆژانە بیوە بۆ خۆڵا عەمەلەکە ئەمان لێرە ئەیکەنە ئەو سوتی قاعەوە هەڵێ ڕێژن جاری وایە هەر بە حسابی سوودیان بەس پەخەکەی سوودی ئەوەی ترێ مێنێتەوە بۆ گەنەکە. بێگومان بۆنێکی زۆر ناخۆشی هەیە دوور لە ڕووی ئێوەی بینەر بەڵام بۆنەکە لە لە کامێرەکەیان یان یان با بڵێین دەرناکەوێت بۆنێکی زۆر ناخۆشە زۆر زۆریش ئەگەر کەسێک بێتە ئێرە بۆ ماوەی نیو سەعاتێک بمێنێتەوە لێرە ئەزانێت کە کاریگەری ئەم شوێنانە بۆ سەر ژینگەی ئەم وڵاتە ئەم شارە چۆنە وەکو بەڕێزەش وتی کاک جەوار وتی ئەمە لێرە یکەن ناوەڵا لە بارانەکانە لێرە ئەیان سووتان ڕێکە نافای ئەم چەمە هەو بەسە بیرەکەی ئەمە هەو. وەس بخوا ئەو قسانە ئەلێرە. ئەمە شوێنەکەی بێوەتا بە حساب دایان پۆشیوە. ئەوە داپۆشتن و سووتاندنە. ئەمە لێرە لێرە سووتێنن. بەڵێ بەڵێ ئەمە جێگاکەیەتی. ئەمە سا دایان پۆشیوە. ئەمە بە حساب ئەمەیان ئەمەیان داپۆشیوە ئێستا ژێر قاچم ئەوە. ئێستا ژێر قاچی ئێمە مریشکی مردارۆ بووە و سووتانویانە. دێ دایان نایپۆشیەوە جێگاکەیەتی. بەڵێ ئێستا ئەیبینین ئەوە مریشکی سووتاوە. ئەمە وتی ئەی ڕەژنەکەوە؟ وەڵای بە حسابم جێی سووتاندنەکەیە. ئەزانم بە سووتانن ناو بیرەکەوە کە لافاو شتی وا و نازانم باسی ئەوەت کرد. وەڵایەتر ئەگە باران تازەوە باران بڵێی کۆتاییەتی بەس پێشتر خەمیەوەمان وتمان ئەمە بەسەر بیرەکەی ئێمایەت و ئەرزەکە ئێمژەوە چێتە بیرەکەوە بەس خەمی ئەوەمان لێ هاتبوو من تەبلیغم کردن وتم نابێ لەم چەمە ئینیکەن. ئێستا ئێمە لەسەر مریشکی مردارەوە بووی سووتاوین ها؟ بەڵێ ئارا وەڵا. ئەمە جێگاکە دیسە ژێرقاچمان ئەوە بەس ئەمە بە حساب داپۆشراوە. باشە ئەی کەس ناتۆ مەسەن بڵێ کاکە ئەم شتە لابن بۆ ژینگەی ئەم شوێنە خراپە کەس ناتۆ غەڕامی بکا کەس ناتۆ مەسەن پێی لابرێ؟ ناوەڵا خۆ ئەمە پێویستە دوور خرێتەوە بۆ شوێنێکی وەکو خۆڵا عەمەلەکە. کارگە. ژینگە پاکەینەوە. ئێمە ئەو ڕۆنە ڕەشانەیە کە لە ناو شار کە ئەو سیارانە کە ڕۆنی ڕەشیان لێ وەرە گیرێتەوە تەسکیە یەکەن یەکەنەوە بە ڕۆنێکی سپی تێگە ئەو ڕۆنە ینی ئەمە تقریبن بۆ ژینگە کە ژینگەش پاکاتەوە کە دافعەکە بۆ ئەوەی کە ژینگە بە شێوەیەکی زۆر زۆر جوانتر پاکترە بێ. ئەو کارگانەی کە مەسەلەن مۆڵەتی ڕەسمیشیان نیە و ئەو ڕۆن و شتەی کە ئەیڕژنەی خەنە ناو ئاوی دەربەنیخان و تانجەرۆوانەوە. ئێمە ئەو مەنتقانە ئێستا چەند مەسفایەکی تیایە ئەو مەسفایانە کە مەسفای ڕۆن نین ڕۆنەکان شتێکی پاکە ئێمە نە ئاو پیس دەکەین ئەوە ئێستا ئاوەکەمان بچن سەیری کەن پاش ماوەی ئاوەکەشمان ئەم درەختانی پێ ئاوە دێنین کە باخی لێ دروست دەکەین ئەو درەختەکانە کە سەیری ئەوە نەمامەکان لە خۆی کە چنارمان ناشتووە بەڵام چەند مەسفایەک کراوەتە ئەو مەسفا بێ مۆڵەتانە کە گاز و ئەو نەفتا و شتە من نازانم چۆن تەسفیە ئەکەن زۆر جار بین لە پاڵ ئێمەشا کە ئەبینی نەوتێکی ڕەشی پیسی زۆر زۆر لێ دەرەچێ لەو نەوتە خامە تێگە کە ئەڕژێتەوە ئاوە چەمە تانجەرە کچێتە خوارەوە ئەوە خۆشتان ئاگان بەدواچوونی بۆ بکەن. بەناو ئاوەکەیا ڕۆ. بەڵێ ئێمە هەتاوەکو چەند جارێک مثلا لایەن بەڕێز دوێنێ کۆبوونەوەمان هەبوو لەگەڵ جەناب بەڕێز کاک خەسرەو بەڕێوەبەری شارەوانی سلێمانی و هەروەها بەڕێزێکی هاتبوو بە ناوی کاک ئاواتەوە لە ژینگەی لە ژینگەی سلێمانیەوە کە عەلا ئەساس ئێمە چەند جارێک قسەمان لەگەڵ چەند جارێک کۆبوونەوەمان لەگەڵا کردن کە ئێمە ئیشەکانمان هەموو ڕەسمی ئوسوڵی و قانونیە و تەنها ئێمە ژینگەش پاکەینەوە. ئینجا حەتا وتیان کاکە بە ئێوە بە دوای تەکنەلۆجیۆتیکی تازە بگەن جەنابی کاک خەسەو بە ئێمەی وت و ئێمەش ئێستا حالین لە کۆبوونەوەیان لە بەردەوامی ئەو ئیشاین و ئیشەکەی ئێمەش هەموو ئیشێکی ئیسۆڵی و قانونیە و کە تەسیراتێکی چاکی بە شێوەیەکی ئیجابی زۆر زۆر هەیە بۆ ژینگە. لەم بەم دەرگای باڵین کارگەکەتانە بیرێکمان بینی. بەڵێ. کام بیر؟ ئەوە بیر نییە بەڕێزگیان بە ئەوە پێ بڵێم. بەڕێزگیان ئەمە ئەمە من لەگەڵتام ئەمە کە پیسە ئەمە ئیستیلامەکەێک ئەچێتە ئەو چاڵەوە ئەجا لەوێ ئەنێرین بۆ ئەو تەنکیە کە خەزنە ئەمە ئەچێتە ئەو چاڵ لەوێ ئەنێرین بۆ ئەو تەنکیە کە تەنکی خەزنە ئەمە ئەلێرا میسال نزیکی 10هزار لیتر ئەگرێ بەس لەوێ ئەنێرین بۆ ئەوە ئەوە نزیکی 800 900 بەرمیل ئەگرێ ئەوە بەڕێزیان ئەمە لەگەڵتام ئەمە ئەمەش مەوزوعەکە چیە ئەگەر بێت و حکومەتی عێراقی چەند جای سەمی کتابم کردو کتابەکەم پێیە کە مالکی مەمنوعی کردووە بە ڕەسمی نایەت ئەگەر بێت و مالکی بیڵێ وەکو جارە بە شێوەیەکی ڕەسمی کە تێکەڵی نەوتی ڕەشی نەکەن چونکە زۆر جار حسابی نەوتی ڕەشانە حسابی نەوتی ڕەشی بۆ ئەڵێ من نەوتی ئێمە ئەڵێن کاکە نەوتی ڕەش جیایە ڕۆنی ڕەش جیایە ئێمە ئەگەر بە تەنکەر بۆمان بێت بە بەرمیل بۆمان نەیەت بە تەنکەر بێت یەک کاکە ئەیکەین و کاکە ئەخەینە سەر ئەوێ هیچ شتێک ئەم ئەم دوو مەترەش پیس ناکا. پرسیارێک ئایا کارگەکانی تر ئەم ئەم چاڵەیان هەیە؟ کارگەکانی تر تۆ ئیستیلامەکەی کە ئیستیلامەکەی ئەچێتە تەنکیەکەوە چاڵ هەموو هەیانە ئیستیلام نا چاڵ نییە ئەمە ئەچێتە ناو تەنکیەک و تەنکیەک هەڵی بۆ کوورەکان ئەوەش خەزنە ئەوەش کوورەکان. ئێستا کە ئێمە هاتین بە بەردەم ئێرەیە سەیرمان کرد هەموو ئاسنە لەم بەردەم کارگایە با بڵێین دانراوە بوو بە جێگەی پرسیار ئەم ئاسنانە لە کوێوە؟ ئەم ئاسنانە ڕۆژانە خەڵک بە پیکاب لە ناوشار کۆیەکەنەوە لە بەردەم ماڵان لە خۆڵە عەمەلەکان لەملاو لەولا کۆیەکەنەوە و ئەیهێنن بۆ ئێرە ئێمەش ئەیتوێنینەوە. تەبان ئەیکڕنەوە وانیە؟ بەڵێ بەڵێ کڕینەوە بە تەنێک کڕینەوە کابرا تەنێک هێنێ دوو تەنێنێ تەنی تر بە پێی جۆری ئاسنەکەی ئاسنەکەی باش بێت تەنی 130 دلار 135 دلار. ئێوە ژینگەی با بڵێین ناو شار پاکەکەنەوە بەڵام ئایا ئەم ئاسنانەی کە لێرا دانراوە کە هەمووی با بڵێین زەرعات و باخ و شتانەیە تا چەنە کاریگەری ئەبێ لەسەر ژینگەی ئەم شوێنە؟ وەڵا ئیسە خۆی ئێرە مەنتقەیەکی بووە بە مەنتیقەیەکی سەناعی زیاتر بەس مەعمەلەکان لێرەن گینا وەکو باخ و ئەوانە زۆر بە کەم کەم چکە هەمووی بۆ بە مەعمل مەعمل و مەسفای نەوت زۆر بە کەمی جا ئەو مەعمەلانەشی کە زیاتر دووکەڵیان هەیە و هەموو فلتەریان دان بۆ پێدانێن حکومەت ئیسە نیمانە بەس بەتەماین لە نمونە مەسەلەن کە ئەم ئیشەڵا ئەگەر ئەم بۆ نمونە ئەم ئاسانە کە ئەتوێنەوە لە ناو کورەکەیە ئەم دووکەڵا چێتە کوێوە؟ ئەو دووکەڵە ئەچێتە لەوێ خەزانێکمان هەیە ئەچێتە ناو ئەو بە شێوەیەکی هەڵمێک یەتە دەرەوە بەڵێ ئەچێتە ئاسمان طبعا کاریگەری ئەوێ بەس بەو بەو دەرەجە زۆرە نییە ئینشاءاللە کە فلتەرەکەمان دانا هیچ کاریگەریکی نامێنێ. ئەمە 480 کیلۆیە 480 سەیرکی ئاسنەکەی یەکەین بزانین ئاسنەکەی باشە ئاسنەکەی باشەم پیاوە ئەمانە لە شۆ کۆکردەوە ئەمە کڕیمە لەو ناوشار لەو دوکانانە من تەنیا کڕم تقریبا بۆ 10 دلار بۆ 20 دلار یعنی بۆم کارگەی بەڵێ سەیری کەن ئەمە جۆگەی کارگەی شیڕۆنە کە ئاوەکەی ئەڕژێتە ناو با بڵین ئاوی تانجەرۆوە یان ئەڕژێتە ناو ئاوی دەربەنیخانەوە. خەڵکی ئەم ناوچەیەش بێزارن لەم بۆنە، بێزارن لەم کارگانە، بەڵام سەیری کەن ئەم ڕۆنە چەندێک نزیکە لە شارەکەمانەوە. دیسانەوە پرسیارە، ئێمە بۆ نەخۆشین؟ پیسی خۆمان پیسی خۆمان بیرمان بۆ کردووە ئەیکەنە ناو بیرەکەوە ئەیکەنە ناو بیرەکەوە پیسیەکەی ئەگرێ و ئاوەکەی ئەچێتەوە دەرەوە جا ئەوە ئێمەی خۆمان ماوا لێ کردو خەڵکیش کەفی خۆیەتی. باشە مەسە ئەم کابرای کە ئەم کارگەی کردوەتەوە ئەم کارگەی ڕۆنی کردوەتەوە بۆ بیر لەوە ناکاتەوە مەسەن ژینگەی شارێک تێکە خۆ نزیک بستێک دوورە لە سلەیمانیەوە. ئێمە ژینگە هاتن بۆ لایەن بردمانە سەری سەیری کرد ئەوها کامێران پێ وەکو جەنابتان وتی ئەمە چەوریەکەی کەمە زۆر نییە حەزێکە بە ڕۆنی تەواوی بچە ناو ئاوەکەوە ئافرەتێک بوو هاولێریا سەیری کرد وتی ئەمە چەوری زۆر پێوە نییە بەس ئێمە ئەو کاتە زۆر ڕۆنێکی زیاتری تیا بێ ئەو کاتە ئێمە تۆزێ دووکەڵمان هەبوو 2 ملیۆن غەرامەیان کردین بەس پارەکەمان لێ لێیان وەرنەگرتین ئەم جارە وتی لەبەر ئەوە تەبلیغ نەکراون ئەمە یەکەم جارە غەرامەتان بۆکەین پارەکەتان لێ وەرناگرین بەس ئەوە فلتەریان بە ئێمە داناوە بایی تەقریبەن هەموو فلتەرێکی بایی دوانزە دەفتەر دۆلارە. لەم وڵاتەی ئەوەنی کە بیر لەوە ئەکرێتەوە چۆن گیرفانمان پڕکەین لە پارە، چۆن مەعمەلەکانمان گەورە کەین، بیر لەوە ناکەینەوە چۆن سەوزاییەک گەورەتر کەین، چۆن دارێک بچێنین. بۆیە ئێمە نەخۆشین. سەیری هۆکارەکەی کەن. هیچ شتێکی تری لەسەر ناڵێین کە چۆن ئەڵێن no comment. وێنەکە خۆی ئەدوێت. ئەگەر بۆ داهاتوو بیر لەوە نەکرێتەوە چارەسەری ئەم شوێنانە بکرێت و دوور بخرێنە ناو شارە ئەوا مناڵەکان داهاتوویان دەکەوێتە ناو ژینگەیەکی زۆر وێرانەوە، ژینگەیەک کە ڕەنگە ئیتر چیتر نەتوانن گوڵێکی ئاوا بگرن بە دەستیانەوە، چونکە لە ژینگەیەکی پیسا گوڵ ناژی، مناڵەکانیش داهاتوویان باش نابێت. بە هیوای ئەوەی کە بیر لەوە بکەنەوە چارەسەرێ بۆم کێشانە دانێن، هەر بیر لە پارە نەکرێتەوە. بە خواتان ئەسپێرم، خواتان لەگەڵ، ئەتانبینمەوە.